ڕۆژانە زیاتر لە هەشت کاتژمێر لە باخەکەیدا سەرقاڵی کارکردن دەبێت. یانزە ساڵە لە ڕووبەرێکی هەشت دۆنمیدا باخێکی زەیتوونی کردووە. ئێستا بەرهەمی دار زەیتوونەکانی پێگەیشتوون و وادەی لێکردنەوەیانە، بەڵام وەک ساڵانی پێشوو خەمی ئەم جوتیارە ساغبوونەوەی بەرهەمەکەیەتی، بەهۆی ئەوەی لە سنوورەکە هیچ کارگەیەکی خۆشەکردن و دروستکردنی ڕۆنی زەیتوونی لێ نییە. باران ببارێ تا زەیتوونەکەی بەتام بێت و ڕەش بێت و ڕۆنی زۆر بێ، کە باران باری ئێمە ئەیکەینەوە. ساڵانە ئێمە ئەچین بە عەزێت هەتا ئەچینە هەولێر بە گاڵتە ناچین شەو و ڕۆژە لێ بمێنە دوو ڕۆژ لێ بمێنە ئەنجا کێن ئەیکەین و تێینەوە فەقە ئەگەر لێرە بێ هەر ئازا کێن لە بان مەقان لە ناو شار لە کوێ کە دای ئەنێن خەڵک بە سەهلی ئەیکات. دەیان ساڵە سەدان جوتیاری سنووری چەمچەماڵ دەستیان بۆ چاندنی داری زەیتوون بردووە، ئێستا زیاتر لە 1200 دۆنم زەوی کشتوکاڵی کراوە بە زەیتوون. لەباری خاک و ئاووهەواکەی وای کردووە ساڵانە سەدان تۆن زەیتوون بەرهەم بهێنن. شارەزایانی کشتوکاڵ دەڵێن، نەبوونی کارگەی پێویست بۆ خۆشەکردن و دروستکردنی ڕۆن وای کردووە بەشێک لە جوتیاران بەرهەمەکانیان هەرزان فرۆش بکەن، ئەوەش وای کردووە بەرهەمی ناوخۆ نەتوانێت کێبڕکێی زەیتوونی وڵاتان بکات لە بازاڕەکاندا. زەیتوونێکی زۆر لە بازاڕایە با بڵێین بە دەبە و بە قوتی بچووک و ئەوانە هەمووشی خۆماڵی نین با بڵێین ئێمەش ئیستاکە زەیتونێکی زۆرمان هەیە ئەگەر کارگەیە دابنرێت تەعلیبی کا بیکاتە بازارەوە شتێکی زۆر باشە ئەشتوانین بە هەمان کاتا زەیتەکەی دەرکەین ئەگەر کارگەیەکی زەیت هەبێ زەیتەکەی خۆتان زان زەیتی زەیتون بۆ خۆراک بەکاردێ و سابوونی لێ دروست دەکرێ و بۆ جوانکاری بەکاردێ. لە کابینەی پێشووی حکومەتدا، وەزیری کشتوکاڵ و سەرچاوە ئاوییەکانی هەرێم بەڵێنی دانانی کارگەیەکی زەیتی زەیتونی دا لە سنوورەکە، بەڵام تا ئێستا نەچووەتە بواری جێبەجێکردنەوە. بوونی ئەو کارگەی واکا ڕووبەری زیاتر لە سنوورەکە بێ واکا کە هەلی کار بڕەخسێنێت بۆ گەنجانی ئێمە لەم سنوورە هەلی کار بڕەخسێنێت بۆ دەرچوانی کشتوکاڵی لەم سنووری ئێمەیە و بۆ خۆشتان دەزانن سنووری ئێمە سنوورێکی زۆر لەبارە هەم لە ڕووی ڕووبەری فراوانەوە هەم لە ڕووی کەش و هەواوە. لە سەردەمی ڕژێمی بەعسدا چەندان باخە زەیتوون لە سنووری چەمچەماڵ لەسەر ئەرکی حکومی دروستکراون و هەندێکیان تا ئێستاش بەرهەمیان هەیە، زۆرینەیشیان دارەکانیان بڕدرانەوە و زەویەکانیان تەلبەند کراوە و کراونەتە باخی تاکەکەسی. ڕزگار جەبار ئێن ئاڕ تی، چەمچەماڵ.